سڵاو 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 سڵاو. دەبێ بەیانیان زوو لە خەو هەستین، دەم و ددانمان بشۆین، هاوکاری دایک و باوکمان بکەین، بەم زوانە چاوەڕوانمان بن. هەر جارێک گوندێک، قوتابخانەیەک، ناسینی هاوڕێی نوێ، بەم زوانە چاوەڕوانمان بن. گۆرانی و کلیپی نوێ بە جۆرەها زمان، کوردی، ئینگلیزی، عەڕەبی. بەم زوانە چاوەڕوانمان بن. چاوەڕوانمان بن. بۆ ئەوەی لە ئەزموونیان فێر بین، بۆ ئەوەی سوودمەند بین لێیان، تاوەکو داهاتوومان گەش بێت، لەگەڵ ئێمە بن، ئێمەش لەگەڵ ئێوە. کەسایەتی بواری منداڵان دەکەینە میوانی ماڵەکانتان، چاوەڕوانمان بن. چاوەڕوانمان بن. وێنەکێشان، کاری دەستی، هەموو ئەمانە زۆر شتی دیکەش. من، تۆ، لەم شاشە جوانە فێری دەبین. چاوەروانمان بن. My friend send us your child's photos and we can show it on our TV channel. فیلم کارتۆن و دۆبلاژکراوی کوردی، فێرکاری، ئامۆژگاری، چیڕۆک، گۆرانی، کلیپ، هەموو ئەم شتانە لەم شاشە جوانە دەبینین. چاوەڕوانمان بن.